دەستتان باش. بەردەم بینای پارێزگای کەرکووکە، بەردەم بینای پارێزگای نوێ. لێرە دەرچوانی گرێبەستی یاخود کۆمپانیای گرێبەستی کۆمپانیای نەوتی کەرکووک لێرە گربوونەتەوە، داواکەن کەەوە گرێبەستەکانیان بۆ بکرێتە هەمیشەیی. ئەمانە 6 مانگ بەر لە ئێستا لەلایەن وەزارەتی کۆمپانیای نەوتی کەرکووکەوە، کۆمپانیای دابشکردنی نەوتی کەرکووک، گرێبەستیان کراوە بۆ کراوە لەلایەن وەزارەتی نەوتەوە، گرێبەستەکانیان بۆ کراوە بە شێوازێکە ڕاهێنانیان پێ بکرێت، بە شێوەی ڕاهێنان گرێبەستیان بۆ کراوە بۆ ماوەی 3 مانگ. دوای 3 مانگ گرێبەستەکان ئێستا تەواو بووە. لە ئێستاە ئەو یەکێک لە نوێنەرانی ئەو خۆپیشاندەرانم لە ئەم کاتەوە باش ئەگەر بکرێ قسەم بۆکەیت. ئێوە هاتوونەتە ئێرە خۆپیشاندانەکەن، داواکاری؟ داواکاریمانەوەیە ئێمە دامەزرێن لەسەر شەریکەی نەوت شمال. 6 مانگ تەدریبمان کردا، حاضرین بۆ تەعین. گرفتەوەیان داوە پێمانەوە تەدریب بکەن، ئێمە تەعینتانەکەین لەسەر مەلافە و شەریکەیە. هەمووی خريج هەندەسەیە و خريج علوم، مهندس و علوم و معهدمانیش تایە، هەمووی دەرچوون. ئیستاکا و قەوڵیانە جێبەجێ نەکردوەمان. کتاب استثنامان هەیە لە ڕئیس وزەراوە، وتی ئەمانە بێ شەرت و قەید تەعین بکەن، هەر نەیان کردەوە. وەزیر هەر شەکەمانی ڕاگردووە و جێبەجێ ناکات. بۆچی ئێوە هاتنەتە بەردەم بینای پارێزگای کەرکوک، بە تایبەت لە ئێستا بۆ بەردەم بینای پارێزگای؟ ئێمە هاتمانە ئەمانەوەی پارێزگای کەرکک خۆی مەسول کەرکک نییە، ئەمانەوە ئەم ئیشەمانە بۆ حەلکایە تر. ئێمە خەڵک کەرکوکین، بۆ کوێ بڕۆین؟ چۆن ترمان نییە لە پێش شەریکای نەوت. شەریکای نەوت ئەڵێ ئیشەکە لە دەست وزارەتە. ئێمە ئەمانەوێت پارێزگای کەرکک خۆی محافظ خۆی بێتە سەرخەت و ئیشەکەمان بۆ حەلکا. حتا کە ئێمەوە هاتین لە 2019 ئێمە هەرەوە لەبان شارەکان کەوتمانە. چەند پارێزگان، فەرمانبەری چەند پارێزگان ئەو کێشەیەتان هەیە؟ ئاهی پارێزگاکانی تر چارەسەریان بۆ کراوە؟ هەموو پارێزگاکان کرا، چارەسەری بۆ کراوە، بەس کەرکک ماوە. باسڕا 600 کەسی پێش قەید و شەرت هەوەکو کتابەکەی ئێمە کە ئێمە استثنامان هەیە، بەسرە تەعین بوون 600 کەس. پاو 200 و قسوورە بێ شەهادەن ئەوانە، ئەوانەی شەرتعین بوون. میسان وەکو ئەوەیە، بەغا هەموویان، یعنی ئەو محافظەی کە نەوتی هەیە هەمووی جێبەجێ کرا و مباشرەیانش کردا، هەر ئەوەی کەرکوک هێشتان هیچ حەلێکمان نییە. هیچ بەڵێنێکتان پێدراوە ڕۆکە لەلایەن ئیداری پارێزگای کەرکوک یان ئیداری پارێزگای کەرکوک هاتووەتە نوێنەری، هاتووەتە ناو خۆپیشاندەران؟ وەڵا جارێ خۆی نەهاتووە بۆ دەوام. ئێمە ممەثلەکانمان بەرزێکمان ڕۆیشتێتە ژوورەوە، چاوەڕێکا، بەس هێشتا محافظ نهاتووە بۆ دەوام، یعنی هێشتا نەمان بینیوە. هیچ قەولێکمان پێ نەدراوە، هیچ وعدێکمان پێ نەدراوە جارێ. کە دەستخۆش. ئەوە ئەمەی بینیتان وتەی یەکێک بوو لە نوێنەری خۆپیشاندەران. ئەمە ڕاستە خۆ ئێستا دیمەنی خۆپیشاندانەکەیە. لە ئێستا ناهێڵن ڕاگەندەکان نزیک بکەونەوە. کەمێک بەر لە ئێستاش بۆ ئەوەی ئەم شەقام بکەنەوە کە شەقامی بەردەم بینای پارێزگای کەرکوکە، گرژی لە نێوان هێزانەکان دروست بوو، بەڵام دوای شەقامەکە کرا. ئێستا ئەم خۆپیشاندەرانە چاوەڕێ ئەوەن کەوا پارێزگاری کەرکوک بێت لێرەوە، بێت بۆ دەوامی ئاسایی خۆی، لێرە ڕێی لێ بگرن و داواکارەکانی خۆیانی پێ بگەیەنن، بەڵام تاوەکو ئێستا ڕێگە نەدراوە و ناشێڵن هێزە ئەمنی هێزەکە دەستگاکانی ڕاگەیاندن ڕووماڵی خۆپیشاندانەکە بکەن لە نزیکەوە. بە دووری چەند مەترێک لە شوێنی خۆپیشاندانەکەوە ڕاگەندکاران لێرە ڕووماڵی خۆپیشاندانەکە دەکەن. ئەگەر هاوکارم دیمەنەکان بگوازێتەوە ناو بینای پارێزگای کەرکوک، لە ئێستاە لەوێ خۆپیشاندەران یاخود هێزەکانی پۆلیس چالاکە مەدەنیەکان لەوێن بۆ ئەوەی ڕێگە نەدەن خۆپیشاندەران بچنە ژوورەوە. خۆپیشاندەران بازدەوەکەن کە ئەگەر بێت داواکارەکانیان جێبەجێ نەکریان، گوێ بۆ نوێنەرەکانیان نەگیرێت، ئەوە ئەوان هەوڵەدەن بچن بۆ لای پارێزگاری کەرکوک. ئەمە ئێستا دیمەنی ڕاستە خۆی خۆپیشاندانی فەرمانبەرانی دەوتە ئەو گرێبەستانە لە مانگی شەشی ئەمساڵ بۆ ماوەی 3 مانگ گرێبەستەکانیان بە شێوەی ڕاهێنان گرێبەستیان لەگەڵ کرا، ڕاهێنانیان پێکرا لە کێڵگە نەوتەکانی کەرکوک. لە دوای ئەوەی کەەوە ئێستا ڕاهێنانەکانیان 3 مانگە تەواو بووە، داوا ئەکرێکەوە بکرێن بە گرێبەست لە کۆمپانیای نەوتی باکوور لە کەرکوک، بۆ ئەوەی چۆن بڵێم کەەوە لێرە گرێبەستەکانیان بۆ ئەوەی کەەوە بتوانن بۆ ماوەی 2 ساڵ بەشەی گرێبەستەکەن و لە دوای ئەو 2 ساڵش گرێبەستەکانیان پێ باشن.